کەمتر لە هەفتەیەك ماوە بۆ بەڕێوەچوونی وادەی ئەنجامدانی پرۆسەی ڕیفراندۆم لە باشووری کوردستان، هەرچەندە فشار و هەوڵێکی زۆر لارادان بۆ دواخستنی پرۆسەکە، بەڵام تا ئێستا سەرکردایەتی سیاسی کورد پێداگیری لەوە دەکات 25 ئەیلوول ڕیفراندۆم لە باشووری کوردستان بەڕێوە دەچێت. ستران عەبدوڵڵا ڕۆژنامەنووس و سەرنووسەری کوردستانی نوێ دەڵێت هەرچەندە وڵاتانی نێودەوڵەتی سەرنجیان لەسەر پرۆسەکایە و داوای دواخستنی دەکەن، بەڵام چاوەڕێ ناکرێت جایەتی ئەنجامەکەی بکەن. ڕەنگە ینی دەوڵەتانی قلیم تۆزێک هەنگاوی دژمنکارنیتە، بەڵام باوەڕ ناکەم دەوڵەتانی ینی دنیا دژمنکار نەبێ، ڕەنگە پشتیوانی نەبێ، بەڵام سیاسی کوردستانی دەبێت گرەوە باتەوە کە بایەخی ئەم شتە ڕوونکاتەوە. یان هەر ئێستا نییە، دوای ئەوەش ینی چۆن لەگەڵ ینی پرسی کوردستانی دوێ ریفرەندۆم تەعاملەکە چۆن نتوانین بە وڵاتانی دەربڵین کوردستان لە جێی خۆی ماوەتەوە سەر ڕایەوەی کە ریفرەندۆمان کردووە. ئەرمانە هەمووی بە ڕسمی سیاسەتی ڕسمی کوردستانیە کە چۆن لەگەڵ ئەگەرانە تەعامل دەکات. بەڕێوەچوونی پرۆسەی ریفرەندۆم لا کاتێکدا شەقامی کوردی هاوشێوەی لایەنەکان دابەش بووە با سەر چەند بۆچوونێکی جیاوازدا، بەڵام دوجار دەنگی دەنگدەران لە 25 ئەیلوولدا ئەو یەکلایی دەکاتەوە باشووری کوردستان لە چوارچێوەی عێراقدا دەبێنێتەوە یان بڕیاری جیابوونەوە دەدات. بەشداریکردنی هاوڵاتیان لە پرۆسەکانی دەنگدان چڕا پرسی و چ هەڵبژاردنەکان گرنگی تایبەتی خۆی هێگرنیەکە لەوە سەرچاواگرێ کە هاوڵاتی خۆی بەشدار ئەبێ بڕیار ئەدا بەدەستی خۆی، چکە لەوانەیە لە هەموو تەمەنیا هەر هاوڵاتێکی هەرێمی کوردستان لەوانەیە لە هەموو تەمەنیا یەکجار پرسیاری لێ بکرێت لەبارەی سەربەخۆیی وڵاتەکەی و نەتەوەکەیەوە. گرنگە هاوڵاتێکە خۆی بڕیاری ئەوە بدا ئایا ئەو سەربەخۆی هەڵەبژێرێت و کەس ڕێگە نەدابووی کەس دەجێ ئەوەڵان بداتەوە. کۆدەنگی قورس نییە ئەگەر ئیرادی حزب سیاسەکان ئیرادی کۆمەڵگە ئامادەیە بۆی لەگەڵ ڕیفراندۆما بێ و حزبەکان ڕەتیان نەکرێتەوە لەوەی کە لەگەڵ ڕیفراندۆما نین هیچ کامیان و هەمووشیان لە مەرنەج و پرۆگرامیانە باوەڕیان بە ڕیفراندۆم و پرسی چاری نووسین و چاری خۆنووسین و سەربەخۆیی هەبووە. بەرپرسانی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردن و ڕاپرسی هەرێم کە لایەنی سەرەکین لە پرۆسەکەدا دەڵێن بۆ بەڕێوەچوونی ڕیفراندۆم لە 25 ئەم مانگەدا هەموو ئامادەکاریەکی پێویست کراوە. ئەو ئەرکانی کە لەسەرمانە لە ڕووی لۆجستیەوە بەتایبەت ئامادەکردنی بنکەکانی دەنگدان و ئامادەکردنی کەلوپەلە پێداویستەکان بۆ بنکەکانی دەنگدان و ئامادەکردنی ئەو فەرمانبەرانی کە نزیکەی 17000 فەرمانبەر بۆ ئەو ڕۆژە بەکار ئێنین هەمووی بەهاوتەریب کاری لەسەر کراوە. ئەتوانم پێت بڵێم پێداویستەکان بەشە زۆرەکەی ئەمڕۆ لە کۆگاکان لە سلێمانی ئامادەیەوە، بنکەکان لە پرۆسی ئامادەکاریان و بە هیوان کە بەبێ کێشە ڕۆژی 25 مان ئەو بنکانە ئامادە بن و بەڕووی هاوڵاتانە بکرێنەوە. هەنگاو بانگاو باشووری کوردستان لە ئەنجامدانی پرۆسەی ڕیفراندۆم نزیک دەبێتەوە، بەڵام ئەوەی بووەتە جێگەی پرسیار لەگەڵ ئەوەی تەنیا چەند ڕۆژێک ماوە بۆ بەڕێوەچوونی پرۆسەکە تاکو ئێستا کۆدەنگی نیشتیمانی لە نێوان لایەنە سیاسیەکاندا بۆ پاڵپشتیکردنی پرۆسەکە دروست نەبووە. مەریوان عەبدوڵڵا، کورسات نیوز، سلێمانی.